سلام علیکم خۆشەویستانم ئازیزانم بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی پێویست ڤیدیۆیەکی گرنگ لەوانەیە fanboy ەکانی console بەدڵیان نەبێ بەڵام من گوێ بەوە نادەم ئەوەی پێویستە ئەمڕۆ دەیڵێم. چەندین کۆنفرانس ئەنجامدرا لە State of Play PlayStation، لە کۆنفرانسی Game Fest، لە کۆنفرانسی Xbox، لە کۆنفرانسی Capcom. ئەمڕۆ لەم ڤیدیۆیە باسی 21 یاری دەکەم کە بۆ من وەکو ژیر چاوەڕوانیان دەکەم لە ماوەی 12 مانگی داهاتوو. سەرەتاش پێشەوەی دەست پێ بکەم من تاوەکو 2024 Game Pass ەکەم نوێ کردووەتەوە چونکە بەڕاستی Game Pass ناوازەیە و بژی Game Pass بە نرخێکی یەکجار خەیاڵی هەرزان. هەمان account ی خۆمە واتە account ەکەم ban نابێ بە شێوەیەکی نایاسایی نییە بەڵکو قانونیە page ێکی خۆشەویست ئەو کارەی بۆ کردم بە ناوی ئاکام عەبدولوەهاب ئەو کارە دەکا بە نرخێکی تەواو هەرزان بە شێوەیەکی قانونی Game Pass تان بۆ دابین دەکا لینکی page ەکەی لەژێر دوگمەی ڵایک دادەنێم لە comment ی ئەو ڤیدیۆیەش دووبارە دایدەنێمەوە پەیوەندی پێوە بکەن بڵێن لەلایەن ژیرەوە هاتوون سوودێکی گەورەی لێ وەردەگرن چونکە تا 12 مانگی داهاتوو بژی Game Pass. یاری نوێی مانگانەی بۆ زیاد دەبێ. گەورەترین شت لە کۆنفرانسەکانی ئەو ساڵ کە زۆر زۆرم بەدڵە بێگومان بێگومان Game Pass ە بۆیەش لەو راپۆرتە لەو ڤیدیۆیە زۆر دەڵێم بژی Game Pass لەبەرەی بەڕاستی ئافەرین بۆ Microsoft ی بە Game Pass وای لە سۆنی کرد PlayStation Plus ی دەستکاری کرد so دەستخۆشی لە بۆ Microsoft ی وە لە بژی Game Pass و دەشزان کەەوە ئەو تەنیا بۆچوونی منە so ئەگەر شتێک ڕەخنەم لێگریان بەدڵم نەبوو ئاساییە گۆش بۆچونتان هەیە لە comment کە fanboy ەتی مەکەن. تکا دەکەم دگمە like subscribe لەبیر نەکەن. Let's go my friends. با لە کۆنفرانسی Xbox ەوە دەست پێ بکەم. دەستپێکەکەی Xbox نەیوت تۆنێک یاریتان نیشان دەدەین، وتی تا 12 مانگی داهاتوو ئەو یاریانەتان بۆ بڵاو دەکەینەوە، واتە چاوەڕوانی یاری نوێ مەبن کە هێشتا ئاشکرا نەکراوە. بۆیەش هیوام بەرز نەکردەوە کە Fable ببینم، Hellblade ی نوێ ببینم، Elder Scrolls ی نوێ ببینم یان Perfect Dark ببینم و نەشمان بینی. بەڵام ستودیۆی Bethesda ی Microsoft 15 خولەک gameplay یاریی Starfield ی نیشانداین، بە قسەی خۆیان بێ گەورەترین یارییە لە ماوەی 20 ساڵی ڕابردوو و گەورەترین پێشکەوتنیان لە ڕووی gameplay، میکانیکی یاری و خاوەنی 100 کۆمەڵەی خۆرە، 1000 هەسارەی تێدایە، دەتوانی لە هەر هەسارەیەک بنیشیتەوە و یاری بکەی، باڵەخانە بە ئارەزووی خۆت دروست بکەی لەناو هەسارەکان، کارەکتەرەکەت customize بکەی، کەشتێکەت دەستکاری بکەی بە هەموو شێوەیەک، کامێرەی کەسی یەکەمە، کەسی سێیەمە، یارییەکی یەکجار گەورە و پڕ بەڵێن، oh my God، خوایە گیان دەبێ چی بێ؟ Hey, there you are. We've got company. Opening fire. یەکەم بیرۆکە کە هاتە مێشکم دوای بینینی ئەم gameplay وتم سوپاس بۆ خوا ئەو یاریە دواخرا و ئەمساڵ بڵاو نەکرایەوە، چونکە بەڕاستی لە ڕووی تەکنیکەوە ئاڵای سوور زۆر دەبین، هەندێک کارەسات دەبینم. گەر ستودیۆی Bethesda بناسی و پێشتر یاریەکانی ئەو ستودیۆیەتان کردبێ دەزانن کە هەموو جارێک بەڵێنی وا گەورە دەدەن. Todd Howard لە 2017 و 18 بەڵێنی دا یاری Fallout ی 76 ئامادەترین یاریە کە بڵاویان کردبێتەوە، 16 جار وردەکاری لە Fallout 4 زیاترە. کەچی کە بڵاو کرایەوە قەشمەری کردن بوو بە gamer ان، گاڵتەیەک بوو بە تەواوی دنیا game، ئەوەندە خراپ بوو تا ئێستاش بە تەواوەتی پێیان چارەسەر نەکراوە. ناڵێم Starfield بەو شێوازەیە، ئەو دیمەنانەی نیشانیان دا تەنانەت 30 frame ی تەواویش نەبوو، 24 frame ە زۆربەی کات، gameplay چەکەکەی زۆر وێران دیارە، کارەکتەر AI ەکان کۆمپیوتەریەکان کە تەقەیان لێ دەکرێ هەر ناجوڵێن یان بە حاڵ دەجوڵێن، کاردانەوەیان نییە، ئەمەش خۆی هەر ناسوڕێنێ. texture ی یاریەکە engine ە ڕووخاوەکەی Bethesda ی پێوە دیارە، gamer ان دەیان ساڵە داوا لە Bethesda دەکەن ئەو engine ە بگۆڕن، کەچی Bethesda واز لە engine ی Creation ناهێنێ، ناتوانن بەبێ ئەو engine ە یاری نەوەی داهاتوو دروست بکەن. Starfield ناوازە دیارە لە ڕووی جیهانەکە، بۆشایی ئاسمان، هەسارەکان، چیڕۆکەکان زۆر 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 سەرنجڕاکێش و ناوازە دیارە، بەڵام لە ڕووی تەکنیک زۆر وێران دیارە و هیوادارم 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 تا ئەو کاتێک کە بڵاو دەکرێتەوە چارەسەری ئەو کێشانە بکرێ، چونکە زۆر زۆر حەز دەکەم یاریەکی ناوازەی بۆشایی ئاسمان لەسەر Xbox بە تایبەتی تاقیکەمەوە، تۆزێک جیاواز بێ لە No Man's Sky کە ڕاستەکەشی بڵێم زۆر بە No Man's Sky دەچی، بەڵام هەر هیوام یەکجار بەرزە کە Microsoft خاڵە Phil Spencer ئەو کێشانەمان لە بۆ عیلاج دەکا، Starfield ێکی ناوازە ببینین لە سەرەتای 2023. هەر لە کۆنفرانسی Xbox ئاشکرا کرا دەرهێنەرە زەبەلاحەکەی جیهان هەدیۆ کۆجیما خەریکی یاریی تایبەتە بۆ Xbox، یەکەم جارە لەگەڵ Microsoft و Xbox کۆجیما کار بکا. gamer انی PlayStation ئەوەندە ناڕەحەت بوون بەو هەواڵە، fanboy ەکان دەستیان بە هێرشکردنە سەر ستودیۆی کۆجیما کرد کە نابێ یاری بۆ Xbox دروست بکا. کارەکە گەیشتە ئەو حاڵەتەی ستودیۆی کۆجیما پەیامێکی بڵاوکردەوە و دەنووسن، پەیوەندیمان لەگەڵ PlayStation زۆر زۆر باشە، کارکردنمان لەگەڵ Xbox مانای ئەوە نییە کە لە داهاتوو کار لەگەڵ PlayStation ناکەین. بەڵام ئەو یاریە چییە کە کۆجیما بۆ Xbox ی دروست دەکا؟ بە سەراحەت هێشتا هیچ نازانین. تەنیا کۆجیما وتی یاریەکە لە ڕێگەی cloud ەوە دروست دەکەین و یاریەکی زۆر درێژیش نابێت. بۆ چەندین ساڵە حەزیش دەکەم دروستی بکەم. مایکرۆسۆفت ئامادەیە هاوکاریم بکە یاریەکی cloud. What؟ یاریەکی cloud واتە یاریەک لە ڕێگەی ئینتەرنێتی cloud. What the کۆجیما من گومانم نییە کەوا کۆجیما یارێکی ناوازە و بلیمەت دروست دەکات بەڵام بێگومان هەر چاوەڕوانی یاری ترسناکەکەین کە پێمان وابی ناوی Overdose ە بەڵام پێناچێ ئەو یاری Xbox یاری Overdose بێ بۆیەش هیوام بەرزە بۆ ئەو یاری کە کۆجیما و Xbox بەرهەمی دێنین هیوادارم ناوازە. کۆنفرانسی Capcom ئەنجامدرا لەگەڵ ئەوەی surprise ی نوێمان نەبوو بەڵام چەند زانیاریی نوێمان لەسەر DLC ەکەی Resident Evil Village یاخۆ Resident Evil 8 وەرگرت بۆیە کەم جار gameplay یاری Resident Evil 4 مان بینی و چەند update ێکی نوێ بۆ Resident Evil 2 Resident Evil 3 Resident Evil 7 و console ی نوێ بە خۆڕایی بەردەستە. سەرەتا DLC ەکەی Village سێ بابەت لەخۆ دەگرێت یەکێکیان چیرۆکێکی نوێ بۆ کارکتەری ڕۆس کە spoil ی تێدایە تۆزێک بڕۆنە پێش تا ئەو خولەکە لە شاشەکەیە چونکە ئەو DLC ە تەواو باسی دوای کۆتایی چیرۆکی Village دەکە so ئەگەر حەز ناکەی بزانی بڕۆ پێش. نازدارەکەی هەمووان دوای 16 ساڵ لە چیرۆکی یاریەکە ڕۆس دەستی بە Megamycete ێک دەکەوێت ئەو ئەم ئەو جۆرە مەخلوقە زیندووە بایۆلۆژیەی کە ئەگەر یاریەکەت کردبی دەزانی مەسەلە چییە بە هزر و مێشک کاتێک کە دەستی لێدەدا بە هزر و مێشک دەیباتەوە ناو گوندەکەی باوکی واتە بەڕاستی ناسی تەنیا بە عەقڵ بە خەیاڵ دەستەوە ناو گوندەکەی کە باوکی لەبێ خۆی کردە قوربانی لەوێ دەچێتەوە ناو قەڵایەکەی Lady Dimitrescu و ئافرەتێک دەدۆزێتەوە کە هەمان شێوەی خۆی هەیە. ڕۆز بەدوای چارەسەرێک بۆ نەفرەتەکەی خۆی دەگەڕێت کە لەگەڵی لەدایک بووە و لەناو لاشەیەتی کە spoil ناکەم چییە. ئەمە چیڕۆکی فەرمی ئەو DLC یەیە و لەبیر نەکەم کەسێک لەسەر دیوارەکان بە ناوی مایکڵ شت بۆ ڕۆز دەنووسێت تا لە قەڵایەکە ڕزگاری بێ و بە تەواوەتی بە کامێرەی کەسی سێیەم یاری دەکەین کە زۆر خۆش دیارە. بێگومان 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 لە ڕۆژی یەکەمیش حەز دەکەم تاقی بکەمەوە. دووەم بابەتی DLC ەکە mode ی Mercenary یە، لەو mode ە کارەکتەری نوێ زیاد کراوە بۆ یاریکردن، ئێستا بە کریس دەتوانی یاری بکەی یان شەپۆڵێک لە گورگ و زۆمبی بە کاتێکی دیاریکراو لەناو ببەی و و ئا بە Lady Dimitrescu یاری دەکەی هاوڕێیان oh my God بەجدیتانە؟ بەڵێ بەو خانمە باڵا بەرزە سەرنجڕاکێشە سێکسیە دەتوانی یاری بکەی و بە هایزنبێرگیش یاری دەکەی بەڵام Lady Dimitrescu بۆ هەموو دنیا. سێم بابەت هەر لەگەڵ ئەو package ەیە بە ناوی Resident Evil Village Gold Edition بابەتێکی سەیرە کە دەبوایە بە خۆڕایی بە نەک بە پارە بە بڕوای من بەڵام Capcom ە ئیدی زیادکردنی کامێرەی کەسی سێیەمە بۆ تەواوی یاریەکە دەتوانی بە ئیثن تەواوی یاریەکە بکەی دەموچاوی ئیثن ببینی شتێکی okay یە بەڵام خۆشە کامێرەی کەسی سێیەم بەتایبەتی من زۆر حەز دەکەم بە کامێرەی کەسی سێیەم ئەو یاریە دووبارە بکەمەوە بەڵام لە زۆربەی یاریەکان ئەو feature انە دایم بە خۆڕایین بەڵام لێرە دەبی پارەی بدەین okay Capcom قەیناکە no problem مشکلەی نییە پارەی بدەین okay تۆ گەمەکی ڕاقیە هێشتا ماوە Capcom یەکەم gameplay فەرمی یاری Resident Evil 4 ی نیشاندا و زۆر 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 ناوازە دیارە کامێرەی کەسی سێیەمە لە جۆری over the shoulder واتە سەرشان دەستکاری کراوە لە چاو Resident Evil ی چواری کۆن وەکو کامێرا وە Capcom ناڵێ یاریەکە remake ە چومە ناو ماڵپەڕ و یوتوب و تەرتیباتی هەموو شتیان هاوشێوەی Resident Evil 2 Resident Evil 3 دەڵێن reimagine ە واتە نە remake ە نە reboot نە remaster بەڵکو reimagine ە واتە وێناکردنێکی نوێیە چونکە Capcom دەڵێ دەستکاری زۆر شتمان کردووە تەنیا remake نییە واتە یاریەکە تەنیا دروست نەکرێتەوە بە engine ێکی نوێ بەڵکو gameplay یان گۆڕیوە دەستکاری بەشێکی چیرۆکی کراوە شوێنەکان مۆدێلی کارەکتەرەکان بەشێک لە دەنگی کارەکتەرەکان گۆڕانکاریان بەسەردا هاتووە. زۆر شت دەگۆڕدرێت بۆیەش پێی ناوترێ remake بەڵکو Capcom پێی دەڵێ reimagine کە وشەیەکی نوێیە لەناو دنیای video game دەیبینین واتە دەبێتە soft reboot بەڵام نازانم بۆ پێی ناڵێن soft reboot هاوشێوەی God of War ی 2018 کە سۆنی دەڵێ soft reboot ە واتە وەکو reimagine ێکە مهم زۆر زۆر چاوەڕوانم گەرچی دەکرا گرافیکی هێشتا بەرزتر کرابایەوە چونکە ئەو یاریە تەنیا بۆ console ی نوێیە بۆ console ی کۆن نییە بەڵام هەر ڕازی نام چونکە دەزانم Resident Evil 4 یاریی نمونەیی دەبی. بێمەوە سەر کۆنفرانسی Xbox با باسی یاری Redfall بکەین. یاریی دیکەی Bethesda و تایبەتی Xbox ە، کاتێ یەکەم trailer مان لێی بینی من پێم وانەبوو یاریی باش بی و دەموت یاریی دووبارە و سێبارەیە، بەڵام ئێستا gameplay ەکەمان هەیە. دووبارە دەیڵێمەوە کە یاریی دووبارە دیارە. Not for me. ئەو یارییە کامێرەی کەسی یەکەمی تاقیکارە لە دژی ڤامپایەر و دڕندە لە map ی جیاواز بە شێوەی single player یان co-op یاری دەکەی بە شێوەی offline و ئۆنلاین. ئێوە خۆتان بڵێن ئەو تەکنیکیە یاریکردنە بە چەندین یاری دیکە دەچێ یاخود نا؟ بێگومان بە زۆر یاری دەچێ. gameplay ەکەی جوان دیارە، تەکنیکییەن زۆر زۆر باش دیارە، جوڵەی چەک و تەقەمەنی نوێگەری پێوەیە. بەڵام دەبێت زیاتر ببینین بێگومان تاقیشی دەکەینەوە بزانین چۆن دەبێت هیوام بەرز نییە بۆ ئەو یاریە هیوادارم surprise م بکە و بژی Game Pass لە ڕۆژی یەکەمیش بەردەستە. Forza Motorsport بەڵێ بە Forza ناوی دەهێندرێ نەک Forza لۆ خۆتان لە Google Translate ی گوێی لێ ڕابگرن okay. Forza. زۆر باشە Forza Motorsport هاوشێوەی Gran Turismo یە نەک Forza Horizon. بە سەراحەت یاریی خۆش دیارە بەڵام سەرسامی گرافیکەکەی نیم وەک خۆم. هۆکارەکەشی ئەوەیە Forza Horizon زۆر نییە کە بڵاو کرایتەوە. ئێستا خۆم خەریکی یاری Gran Turismo ی نوێشم کە هەردوو یاری زۆر زۆر نایاب بە تایبەتی Forza Horizon یەکجار یەکجار قەشەنگ و نایابە. Motorsport لە ڕووی gameplay و dynamic ی کەش و هەوا و جیهانەکەی و شەو و ڕۆژ و پێدەچێت نوێگەریی گەورەی پێ بێ بەڵام پێم وایە یاری Forza م زۆر کردووە لە ماوەی یەک دوو ساڵە. هیوادارم جگە لە Forza شتەکی نوێتر ببینم. زۆر چاوەڕوانی ئەو یاریە نیم وەکو خۆم تاقی دەکەمەوە چونکە بە خۆڕایی لە Game Pass ە نازدارەکە بەردەستم بەڵام زۆر چاوەڕوانی ئەو یاریە نیم. مانای ئەوە نییە کە ئێوە چاوەڕوانی مەکەن، ئێوە هەزاران سەعات بۆ خۆتان گەمانی ناو دنیادا بکەن باشە، بەڵام ئەمن زۆر چاوەڕوانی ئەو یاری ناکەم. Minecraft Legends Okay. Minecraft Dungeons زۆر سەرکەوتوو نەبوو چونکە زۆر خەڵک دەڵێن یاریی بێزارکەرە و دووبارەیە و دوو دڵی لەو یاریەش زۆر دەبیندرێ. بەڵام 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 من خۆم یاری Minecraft م زۆر زۆر بەدڵە واتە یاریە base ەکە ڕەسەنەکە من زۆر دەشیکەم. Legends چیڕۆکێکی نوێ بە شێوەی ئاکشنی ستراتیژی لەناو دنیای Minecraft ڕەسەن بە ستایلێکەوە بەو شێوەیە دەگێڕێتەوە. زۆر ستایلەکەم بەدڵ نییە لۆ نەدەکرێ بەو شێوازە بە وەکو trailer ی سەرەتاکە دەیبینی و دیمەنانە چەند ڕەنگ و شتیان جوانترە نەک بەو شێوازە. بەس ئیدی بزانین چۆن دەبێ و بژی Game Pass. وەڵاهی وە بیلاهی وە تیلاهی زۆر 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 چاوەڕوانی ئەو یاریە دەکەم سەیری کەن. Since I found the first piece, there must be more. ئەو یاریە بە ناوی The Last Case of Benedict Fox ە، یاریەکی چیڕۆکی Metroidvania side scroll platformer زۆر ناوازە دیارە یەکەم ڕۆژی دێتە سەر بژی Game Pass. یاریەکی دیکەش پێم وایە هەلێکی گەورەی هەیە کە جیاواز و ناوازە بێ Witchfire، چەک و تەقەمەنی لەناو دونیایەکی fantasy سەدەکانی ناوەڕاست، بازدان، gameplay، تەکنیکی وەکو بە Doom دەچی، یاریەکانی Doom. Okay، سەرنجی منی ڕاکیشا، بژی Game Pass. Gameplay ێکی نوێی یاری A Plague Tale Requiem مان بینی، زۆر جوان دیارە. تاکە شت لە بەشی یەکەم زۆر بەدڵم نەبوو، نەبوونی gameplay شەڕکردن و پارێزگاریکردنی زیاتر بوو. هۆکارەکەشی بۆ دیزاینی یاریەکە دەگەڕێتەوە کە خۆیان مەبەستیان وابووە زۆر شەڕ نەکەی زیاتر خۆت بشاریەوە هەڵێی. ئەمجارە پێدەچێ چەک و تەقەمەنی زیاتر پێ بێ لە crossbow یەک لەگەڵ شتی دیکە. Okay چاوەڕوانم ئەکید بژی Game Pass ڕۆژی یەکەم. کورە گوڵ ئەو یاریەتان بینی؟ Everybody lives in space, including you. کورە هەر زۆر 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 خۆش دیارە. خۆشترین یاری بوو لە کۆنفرانسی Xbox زۆرترین جار سەرنجی منی ڕاکیشا. جیهانێکی کۆمیدی ڕەنگدار مرۆڤەکان وەکو مادە و دەرمانی مادەی هۆشبەر بەکاردێن، چەکەکەت کە پێتە قسەی دەکا و دەنگی Rick Morty یە 100% لە ڕۆژی یەکەم لەسەر Game Pass لە مانگی دا و یاریە دەکەم دووبارە بژی Game Pass یاریەکەش بەناوی High on Life ە. پێشتر باسم کردووە بەڵام دەمەوێت دووبارەی بکەمەوە یاری The Callisto Protocol زۆر ناوەزە دیارە جگە لە Ragnarok کە ئێستا زیاتر باسی دەکەم باوەڕ ناکەم ئەمساڵ هیچ یاریەک بەقەدر ئەو یاریە بەو گرافیکەی سەرساممان بکا یاریەکی تاریک gameplay ێکی توند تەکنیک و جوڵە و ئەنیمەیشنی ناوازە بە جدی بە یاریەکی نەوەی نوێ دەچێ هەرچەندە لەوە هەموو console ێک بەردەستە ئەمە گرافیکی نوێ texture و میکانیکی نوێ لەو یاریە دەبینم جگە لەوەی کە یاریەکە survival horror ە مانەوە لە ژیان بە شێوەی ترسناک ڕۆژ یەکەم ئەو یاریە دەکڕم بەداخەوە لە بژی Game Pass ی بەردەست نییە بۆیەش دەبێ پارە کۆکەینەوە خۆمان بیکڕین. چەند یاریی دیکەش سەرنجیان ڕاکشام لەوانە Wo Long Fallen Dynasty هەرچەندە من هەواداری ئەو جۆرە یاریان نیم چونکە ئاسان نین و قورسن بەڵام حەز دەکەم هەلێک بەو جۆرە یاریانە بدەم و لە Wo Long Fallen Dynasty وە دەست پێ دەکەم کە دێتە سەر Game Pass so یاریەکە بە خۆڕاییە بژی Game Pass. هەرگیز یاریی Diablo م نەکردووە بەڵام Diablo 4 پێشکەوتنی گەورەی پێوە دیارە لە چاو ئەو جۆرە یاریانە کە زۆر گرنگی بە گرافیک نادەن بەڵام Diablo 4 لە ئێستاوە ناوی منیش بنووسن بەداخەوە ڕۆژێکم نایەتە بژی Game Pass بەڵام دوای دێتە سەر بژی Game Pass ئەکید کە Activision Blizzard چوە ناو Microsoft. یەکێک لە دروستکەرانی یاری Inside و Limbo یاریی نوێیان هەیە بە ناوی Cocoon کە okay دیارە تۆزێک قەرەباڵغ دیارە so Game Pass خۆت بگرە. یاریی دیکە بە ناوی Flintlock The Siege of Time کامێرەی کەسی سێیەم ئەکشنی سەرکێشی و چیڕۆک بژی Game Pass. ARK 2 trailer ێکی دیکەمان لێ بینی Vin Diesel تێیدا بەشدارە و مینگە مینگی زیاتر دێ. و دووبارە gameplay مان نەبینی so چاوەڕێمە تاوەکو gameplay دەبینم و بژی Game Pass. Planet of Lana بە یاریی ئارام بەخش کاتێکی هێمن و هادئکردنەوەی مێشک دەرەجە یەک دیارە so چاوەڕوانم. Overwatch 2 مان بینی کە هیچ فەرقی پێ ناکەم لەگەڵ بەشی یەکەم جگە لە هەبوونی کارکتەری نوێ وە گلەییش ناکەم چونکە ئەو یاریە بە خۆڕایی دەبێ free to play بۆ هەمووان so free to play. بێمە سەر God of War Ragnarok okay یەکێ لەو یاریانەی کە زۆر چاوەڕوانی دەکەم بێگومان. تەمشا. جگە لەوەی یاریی ناوازە دەبێت لەوەی چونکە سیقەمان بە ستودیۆی سانتا مۆنیکا هەیە. بەڵام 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 بەردەوام نابن لە مەتحکردنی ئەو یاریە، چونکە لە 2018 چەند شتێکی God of War م بەدڵ نەبوو، یەکێک لەوانەش map ەکەیتی کە دەستکە تەمشای map دەکەی بتێ بچێ شوێنێک شوێنێکی جیاواز زۆر ئاڵۆزە و بە ئاسانیش ناتوانانی شوێنەکان لە بۆ خۆت بدۆزیەوە. من وەک خۆم تاکو ئێستا کێشەم هەیە لە دۆزینەوەی ڕێگایەکان لە بۆ چوون بۆ هەندێک شوێنی کارچەندە یاریەکە نیمچە کراوەیە، بەڵام تێگەیشتنی ئاسان نییە و پێم وایە UI ەکەی پێویستی بە گۆڕانکاری هەیە، زۆر قەرەباڵغە و زۆر ناوەکان زۆر قورسن، هەرچەندە ناوەکانیان لە ناو دنیاکە وەرگرتیە، بەڵام مهم من وەک خۆم زۆر زۆرم بەدڵ نییە و پێویستە شتێکش دەستکاری بکرێن، ئەویش upgrade system ەکەیتی. بەڕاستی بەڕاستی زۆر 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 ئاڵۆزە، بە شێوەیەک ئاڵۆزە کە زۆر جارە من بە easy یاریەکە دەکەم دووبارە هەمووی دەبڕمەوە تاوەکو چاوم لەسەر ئەوەی نەبیکەوە کارکتەرەکەم بەقوەتر بکەم یان چەک و تەقەمەنی یاخود درعی نوێ کەلوپەلی نوێ بدۆزمەوە یاخود شتی دیکە بدۆزمەوە تاوەکو حرەکەی نوێ پێ بکەم. ئاسان نییە تێگەیشتن لێی و هیوادارم چارەسەری بکەم. لە لایەکی دیکە چیڕۆک پێویستە top top دەبی کە یاریەکەی دەکەی لێی بڵێن oh my god ئافەریم سۆنی ئافەریم سانتا مۆنیکا. و لەوانەیە یاریشی تەواو نایاب بی خەڵاتی یاری ساڵ باتەوە، لەوانەشە بە پێچەوانەوە یاریشی تەواو کارەسات بی کێشەی زۆر بی. هیوام بەرزە ئەوسا بڵاو دەکرێتەوە یاریەکە 99% لەبەرەوەی دەڵێن ئەوسا بڵاو دەکرێتەوە لە مانگی 11 ئەکید و لە کۆتایی ئەو مانگەش State of Play ێکی ئینشاءاللە لەسەر دەبینین تاوەکو یاریەکەمان زیاتر بۆ شی بکرێتەوە. So God of War Ragnarok هیوادارم ئەو ڕخنانەی کە من هەمە لەسەر God of War 2018 چارەسەر بکرێت، هیوادارم هیوایە بەرزەکەمان نزم نەکاتەوە بێ هیوامان نەکات. هیوادارم ڤیدیۆیەکەتان بەدڵ بووبی، دەیڵێمەوە ئەوە تەنیا بۆچوونی منە، زۆر زۆر ئاساییە هاوڕا نەبی لەگەڵم، بۆیەش با fanboy ەتی نەکەین، بە ئازادی بۆچوونی خۆمان دەرببڕین. چاوتان ماچ دەکەم، بە ڵایک پشتگیری لە ڤیدیۆیەکە بکەن تا ڤیدیۆی داهاتوو، خوداتان لەگەڵ.